حکومەتی هەرێمی کوردستان بە هیچ شێوەیەک هیچ ڕێککەوتنامەیەکی واژۆ نەکردووە لەگەڵ وڵاتی بەریتانیا بۆ گەڕانەوەی زۆرەمرەی ئەو کەسانی کە لەوێن بۆ هەرێمی کوردستان. ئێمە بە هیچ شێوەیەک لەگەڵ ئەوەیان نین کە خەڵکانێک بە زۆرەملێ بگەڕێنرێنەوە هەرێمی کوردستان و ئەو کەسانی کە لەوێش هەڵ بە هەڵپەسێردراوی کارەکانیان ماوەتەوە. بۆ نمونە خەڵکانێک هەن ماوەیەکی زۆرە لە وڵاتانی بریتانیا یاخۆت وڵاتانی تری ئەوروپا بوونیان هەیە، بەڵام تا ئێستا مافی پەنابەرێتیان پێ نەدراوە. ڕۆژی 26/5/2022 حکومەتی هەرێمی کوردستان ڕاگەیەنراویکی سەبارەت بە ناردنەوەی زۆرەملێی کۆچبەرانی کورد لە بەریتانیاوە بڵاوکردەوە و ڕایگەیاند بە پێویستی دەزانین ڕای بگەیەنین کە حکومەتی هەرێمی کوردستان هیچ جۆرە ڕێککەوتنێکی لەگەڵ بەریتانیا نییە بۆ ناردنەوەی زۆرەملێ. هاوکات بەڕوونی دەیڵێن لە سەردانی فەرمی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و کۆبوونەوەی لەگەڵ سەروەزیران و وەزیری ناوخۆی بەریتانیا بە هیچ شێوەیەک پرسی ناردنەوەی زۆرەملێ باز نەکراوە، هیچ ڕێککەوتنێکیش لەو بارەیەوە نەکراوە. هەرێمی کوردستان و شانشینی یەکگرتووی بەریتانیا لەسەر ئاستی نهێشتنی تاوانی ڕێکخراو و بەدواداچوونی تاوانباران و بازرگانانی مرۆڤ هەماهەنگن و هاوکاری یەکدی دەکەن.